تایبەت بە گفتوگۆی تایبەت بە کۆبوونەوەکانی ئەمڕۆی بزوتنەوەی گۆڕان ها و کات کۆبوونەوەی ئێوارەی ئەمڕۆی جیاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان لە کەرکووکەوە بەڕێز حەکیم عوبێد کە باشێڕوانی کەرکووکی بزوتنەوەی گۆڕانە گفتوگۆکەین کە حەکیم ئەم کاتتان باش کۆبوونەوەکەی ئەمڕۆی جیاتی نیشتیمانی هاوکاتە لەگەڵ کۆبوونەوەی گۆڕان لەگەڵ وەفدی پارتی وێکێتی ئامانجی کۆبوونەوەکە بۆ چییە؟ گەر بکرێت پرسیارەکە دووبارە بکەیتەوە. بەڵێ، کۆبوونەوەکانی ئەمڕۆی جیاتی نیشتیمانی هاوکاتە لەگەڵ کۆبوونەوەی گۆڕان لەگەڵ وەفدی پارتی وێکێتی ئامانجی کۆبوونەوەکە بۆ چییە زیاتر؟ ئەم کاتتان باش سڵاو بۆ بینەرانی KNN. دیارە ئێوە خۆتان نەزانن بزوتنەوەی گۆڕان بەرزترین دەسەڵات لە ناو بزوتنەوەکەیە جیاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕانە. بزوتنەوەی گۆڕان جیاتی نیشتیمانی دوا کۆبوونەوەی جیاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان پێنج خاڵی دیاری کردبوو بۆ گفتوگۆ لەگەڵ پارتی دیموکراتی کوردستان و هەر لایەنێکی سیاسی گەربیەوە لەسەر ئەم وەزعوبار و دۆخی کە ئێستا لە گۆڕەیە گفتوگۆ مفاوەزات بکە. ئێمە خۆتان نەزانن وەکو بزوتنەوەی گۆڕان باوڕێکی تەواومان بە گفتوگۆ و بە حیوارە بۆ چارەسەرکردنی هەموو کێشەکان. و کۆبوونەوەی ئەمڕۆش کە ئەمڕۆ سەعات شەش ئێوارە لە مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان کۆبوونەوەی جیفاتەکرێ هەر پەیوەندی بەو کۆبوونەوەیە کە دوا کۆبوونەوەی وەفدی مفاوزی ئێمە لەگەڵ پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان پاش جۆگرتن لە برادەرانی خۆمان بۆ ئەوەی کە بزانین وچە نەزارەکان لە ئاخر گەشتوتە چ بڕیارێ و دیراسەکردنێکی تری واقعی خاڵەکانی ئێمە و لەگەڵ خاڵەکانی ئەوان و دوای ئەوەی کە جارە جەولێکی تری ئێمە مفاوەزات لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستانە کە حەوت خاڵیان هێنا بوو گفتوگۆمان کرد. ئێستاش گفتوگۆکان زیاتر لە کۆبوونەوەی لە مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە هەولێر لەسەر زەوئی ئەو پێنج خاڵی ئێمە و ئەو حەوت خاڵی یەکێتی نیشتیمانی کوردستان دیارە برادەرانی ئێمە درژیان بە گفتوگۆکاندا و بە هیوای ئەوەین کە ئەمڕۆ لە کۆبوونەوەی جیاتی نیشتیمانی بتوانین بە بڕیارێکی سەلیم بڕیارێکی وا دەربچین کە بتوانین خزمەتێکی دۆخی زیاتری ملەتەکەمان و ئەم وەزعە سیاسیە چەکپوستەی کە ئێستا ملەتەکەمان تووشی بووە پێی دەرچین. ئێمە نەتیجەی ئاخر هەچ بڕیارێ بدەین لەو ڕوانگەوە ئەیدێن کە پێنج خاڵمان دیاری کردبوو بۆ خۆمان کە ئەو پێنج خاڵەش دیارە و بۆ هەموو ڕاگەیاندنەکان ئاشکرامان کردبوو کە پێنج خاڵەکان هەمووی دوورە لە مەساڵح حزبی غێری داواکاری ملەتەکەمان و خۆشگوزەرانی بۆ هاوڵاتیەکانمان و چارەسەرێکی واقعیانەی کێشەکانی هەرێمی کوردستان هیچ خاڵێکی تریتیان نەبوو. کە پێشتر بڕیارێکی جیاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان هەبووە لەسەر بنەمای پێنج خاڵ کە خۆشت ئاماژەت پێکرد جەختت کردەوە گفتگوی خۆی لەگەڵ لایەنەکان ئەم ڕۆژجارێکی کە ڕاگەێنێتەوە کە سەرجەمیان پەیوەندی بە ژیانی خەڵکەوە هەبووە. ئێوە لەسەر هەمان ئەو خاڵانە گفتوگۆکاندان بەردەوامی پێیان لەگەڵ هەموو هێز و لایەنەکان؟ بەڵێ، ئێمە ئەو حەوت خاڵی کە یەکێتی نیشتیمانی کوردستان لە دانیشتنە لەگەڵ وەفدی مفاوزی ئێمە کە دانیشتن ئێمە ئەو حەوت خاڵە وامان بینی کە لەگەڵ خاڵەکانی ئێمە نزیکن بە سەراحەت بەو ئەو پێنج خاڵی ئێمەەوە بۆیە هەر لەسەر زەوئە ئێمە درێژە بە گفتوگۆکانمانە دەین و ئەو پێنج خاڵی ئێمە پێمان وایە ئەو پێنج خاڵە خاڵەکان خاڵی سەرەچین. ئێمە بارودۆخی هاوڵاتیانی هەرێمی کوردستان بە تایبەت موچەخۆران و وەزعی ئابووری هەرێمی کوردستان و وەزعی ئەم وەزعی کە هاوڵاتیان تووشی بووە کە یەک لە خاڵە سەرەکیەکانی ئێمەیە بە تاکید ئەوە خاڵی سەرەکیە بە نسبەت ئێمە. دوو، ئێمە لەسەر وەزعی ڕاپرسی کە دیارە خۆتان نەزانن کە ئێستا وەزعی هەرێمی کوردستان لە چ دژواریەکایە پێمان وایە کە جیاتی نیشتیمانی کوردستان ئەو بڕیارەیدا جیاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان ئەو بڕیارەیدا لەسەر مەوزوعی ڕاپرسی کە پێی وایە بارودۆخەکە ئێستا لەبار نییە بۆ تەعجیلکردنی ئەو بڕیارە بڕیارێکی سەرپێیی نەبووە. ئەوە دیراسەکردو مناقشەیەکی زۆر لە ناو خۆمان لە ناو مەکۆکان لە ناو خەڵکی ڕۆشنبیر لە ناو ژوورەکانمان ئێمە دوای ئەوە
پاش اویکا رنمایو ته وچه نظرکانی جیواتی گشتی هات بولامان اما پاش دراسه کرنی چی زور انجا گشتی او بریاری که اما پیمان وای وزعی باردوخی هرمی کلوستانو وزعنی و دولتی که اول اما خوازه که امرو او راپرسیه تأجیل بکره بو کاتی چی گونجاوتر اگر نا اما بخوا منوکو بزوتوی گوران باوری تواومان بسر بخوای هرمی باوری چی تواومان بسر بخوای کردو باوری چی تواومان با دولتی کردیه بلام ابه بزانین چکاتی چی گونجاوه دو پیمان وایه استا که ابینن وز اکه بطای بد لنبارو دوخی که استا لکرکوکو لناو چکانی تریش که رو ادا اما پیمان وایه و اوی که بینی تان لعراقش چه قراری که چه بریاری چی لیدره لپرلمانی عراقا او نشانه اوی که او چه نظرکانی اما و ریکانی بزوتنوی گوران چند ری سلیم بونا که اما پیمان وایه ابه نو مالی کردی رک بخریتا و ابه براستی تبایی چی واقعی دروز بکریه ولی تان نشاری نوزار بصراحت استا به متمانه چی گوره لبین لان سیاسی کانون تناند لبینی حالتان یاریمی کردستانو لان سیاسی کانون تناند حکومتی شاهایا بویا بو گرانوی متمانه چی سلیم اما پیمانوایا او خالانه که چطین اجتماعی کردستان شینا بوی بو مناقشه کردن لگل اما اما دوای او من کرو تو من او خالانه اما براستی و چند نظر منوای خالکان خالی باشن بلام زمانات بو جبه جه کرنی او خالانه چیا بتاکید رنگا هر امروش لکوبنو جیواتی نشتیمانی کردستان زور ترکیز بکره لسر او خالا ما پی منوایا ابه چون بتوانین زماناتی متمانه لبین لان سیاسی کان بجارینو و اوی که ابه زماناتو متمانه بدا او لان سیاسی که دسی بو او برد که پرلمانی کردستان شرعی ترین دستگاه هرمی کردستانا پچی خستو لکاری خست چه زماناتی که بو ای که جاری چکا اینن هرمی کردستان توشی اموز انابیتا و بویا ایما پیوست من بویا که زماناتی که بیو پیش اوی که پرلمان آسایی بکریتا و رکوتنیک بکری لبینی املاعن سیاسیانا بو اوی که بتوانین برچاو من رون بید چون جبجه کنی ام خالانا لروی پراکتیک و جبجه اکری اوه بلا ایمو زور گرنگا چکا اما و اکا که بتوانین خوشگزارانی بو ملت کمانو و بتوانین بریاری چی سیاسی سلیم بو آینده ملت کمان بدید زور باشا کاک حکیم چاوی زورک لحظ سیاسی کان نوانری ولاتان تنانت راگیاندنو خلچی کردوسان لسرگردی زرگته او امروش نونری سروکی امریکا سردانی بزوتنوی گوران کات ما بستم اوه کاریگری هاتنی نونری ولاتانیش بولای بزوتنوی گوران گرنگی چیه؟ لی ایوا گرنگی ام بابتا چون حالا سنگینن من قصه چی که نوشیروان بابت جنابت باس اکی اهین مویات روش چند من بخوام لکه نوشیروان بدایت پیش دروز بونی بزود نوی گواران پرسیاری کم لیکرد که وزعی سیاسی نو دولتی و وزعی سیاسی چنه گنجاوه بو اکه ایما بزود نوی چی حزب چی سیاسی دروز کرد که نوشیروان پیوتم اما لای خومانه ایما چنه توانین بفعلن بتوانین ببینه نوانره چی راستقینی خلق و بتوانین وابکین دنجی خلقو واقعین اثباتی اوکین که وجودی امت چیه فعلا او قصه کاغنو شروعان بفعلی ها تجیگا که لیا کم حلب جاردی پرلمانی کردستانا ایما و کبزوتنوی گوران توانی من 25 کرسی با لپرلمانی کردستانا بدست بینین و بتوانین متبانه چی هاولات یعنی هرمی کردستان بمزوتنوی براستی جی دلخوش کر بوا و دوای او حلب جاردی دا هاتو ترش کسر را اوی کامل دعای بو بزوتنو کمان کرا که اما کفکون یکو کوتای هاتوا بلام لدوای شادر کود که بزوتنوی گوران تنا انا دنجشی زیاد کرد رنگا بدوای اوال 24 کرسی هنایت ولا پرلمانی کردستان و دوام حزب ولا هرمی کردستان اما نشانه اوی که هم یزنی و دولتی کانو هم وضع سیاسی کانو هم حالت یعنی کردستان باوری چی تواویان با بزوتنوی که ام بزوتنوی نوی نده چی راستقینو دا کوکری چی سرسختی حالت یعنی هرمی کردستان و دنگ درکانی بزوتنوی گوارانیشا اما وایلی و کردوه که بله هزنی و دولتی کو و تنانتی زل هزه گورکانیش براست حسابی چی زور تای بند سر بزرگ نوی گرام کن و دوای اوی رنگ دیراسه این کرده به کبینیان لمو سیاسی امروشا و چه نظر کن و رای کنی بزرگ نوی گرام چن رای سلیم و واقع بینانن بویا دیل در نزیکا و لگل بزرگ نوی گرام مناقش اکن و من پیش مای او مناقشاتان هموی بایخی خوی و حساباتی تایبتی لسر اکره به هیوای اوین که بتوانین همو من و کبزرگ نوی گرام و لعن سیاسی کنی تری کردستانیشا بتوانین
او وضع باردو خیک استاتوشی وضع کردستان و وضع سیاسی که بوا بتوانین لاستی او وضع ایابین که بتوانین واقعیان ام مرحله که استال پیشمانه تیپرینین و بتوانین واقعیان خدمتی دوزی ملت کمان باش که حکیم زور باس لو مترسیان اکرد که باهی ریفراندوم رو بروی کرکوکو ناوچه کردستانی کانی دروی هرم بیتا و هیچ تیک پیش بینی کراوا لو ناوچانه که وگ مترسی که گورستی بیب کرد بله بپی زنیار کانی من که دیاره من خوام لناو شاری کرکوکشیم و کاری سیاسیش لناو ام شاره اکم و کبزوت نوی گواران کاملا هم لعنی سیاسی و هم هزی پیش مرگ و برپرستی هزی پیش مرگ شبینم با تأکید دیاره اموز سیاسی که است بله بله برزان دیاره پیوندی کمان لگل برز حکیم عبید باشروانی کرکوکی بزوت نوی گواران پتراوه سپاس برزیان که لمگشتی آلگل من بون